بەناوی خودای بەخشندەی میهرەبان. سڵاو و ڕێزی تایبەتیم بۆ ستافی بەرنامەی گوڵستان لە تەلەڤیزیۆنی مەهاباد و سڵاوی زۆر تایبەتیم بۆ بینەرانی خۆشەویست و هێژا. من ڕۆستەم خامۆش لە شاری هەولێر لە خزمەت ئێوەدام بۆ قسە و باز لەسەر ئەدەبیاتی منداڵان. دیارە ئەدەبیاتی منداڵان گرنگی و بایەخی تایبەتی خۆی هەیە. تا ڕادەیەک ئاور لەم ئەدەبە گرنگەی منداڵان دراوەتەوە، چ لە جیهان و چ لە ناو کوردە. من پێشتر لە بواری منداڵان شعرم نووسیوە و 5 کتێبم چاپ کردووە کە شعری منداڵانن. چەند چیرۆکێکم بۆ منداڵان نووسیوە و چەند وتارێکشم دەربارەی گرنگی و پێویستبوونی ئەدەبی منداڵان نووسیوە. جا لە خزمەت ئێوەی بەڕێزدا پێم خۆشە وتارێکی خۆم بخوێنمەوە بە ناونیشانی ڕوانینێک بۆ ئەدەبیاتی منداڵان. ئەدەبیاتی منداڵان ترۆپکی بەرز ڕوانینە بۆ کایەکانی دیکەی ژیان بە شێوەیەکی جوانتر. ئەدەبیاتی منداڵان واتە شعر و چیرۆک و ئۆپەرێت و هەموو ئەو ژانرە ئەدەبیانەی کە لە نێو بازنەی ئەدەبیاتی منداڵاندا جێیان دەبێتەوە. واتە هەموو ئەو پەیوە ناسک و جوان و بۆنخۆشانن کە خۆیان دەخزێنن نێو ماڵی شعر و چیرۆکەوە و بە زمانێکی ئاسان و بێگرێ و شیرین و پارا و سادە دەنووسرێن بۆ منداڵان. بەڵێ ئەدەبیاتی منداڵان واتە جیهانێکی پاک و پڕ لە ئەوین و خۆشەویستی، پڕ لە خەون و خۆزگە و خەیاڵی منداڵانە. ئەدەبیاتی منداڵان گوڵستانێکی تژی لە خونچە و گوڵ و چڵ و گەڵایە کە هەزاران پەپولە و باڵندەی نەخشینی تێدا دەبیندێن. دارستانێکە هەمیشە سەوز کە بێ ئەژمار باڵندەی دەنگخۆش نەغمە و گۆرانی تێدا دەچڕن، جگە لە چێژ و شادی و کەڵک وەرگرتن هیچی تری لێ نییە. بۆیە دەڵێم دەبێت شعر کە بەشێکی بەرچاوە لە ئەدەبیاتی منداڵان لە ڕووی ڕوخسارەوە جوان و قەشەنگ و ڕێک دەکەوێ و لە ڕووی ناوڕۆکیشەوە هەڵگری پەیامێک بێ و مانابەخش و پڕ مۆسیقا و ئاوازی بەجۆش بێ کە منداڵ هەم سوودی لێوەربگرێ و هەم چێژی پێ ببەخشێ. هەتا بکرێ شعر بۆ منداڵان وا باشترە کورت و پوخت و واتادار و دێرەکانی کەم بێ و بەرگەی کورد بێ. وەلێ ئەفسوس ڕەنگە زۆر کەس وا بزانن یان وا تێبگەن کە نووسین بۆ منداڵ زۆر ئاسانە و هێندە مەرج و یاسای قورسی نییە. وەلێ پێچەوانەکەی ڕاست و دروست و تەواوە کە ئەو ئەدەبیاتە ئەوەندە سەخت و دژوارە کەم کەس دەتوانێت بەرەو ڕووی لووتکەی بەرز و باڵای هەنگاو بنێ و پێیدا هەڵزنێ. چونکە لە ئەدەبیاتی منداڵاندا ئەوەی دەنووسرێ بۆ کەسانێکە کە ئێستا منداڵن و بەڵام ڕۆژ بە ڕۆژ تەمەنیان هەڵدەکشێ و گەورە دەبن و دەبن بە تاکێکی پێگەشتوو لە نێو کۆمەلگەدا. بۆیە دەبێ بزانرێ کە چی و چۆنیان بۆ بنووسرێ، چونکە منداڵانی ئەمڕۆ گەورەکانی ئایندەن. بەڕاستی ئەگەر بمانەوێت کۆمەلگەیەکی ڕۆشنبیر و پێشکەوتوو بین دەبێت لە منداڵەوە دەست پێ بکەین. جا ئەدەبیاتی منداڵان هێندە گرنگ و بایەخدارە کە زۆر لە شارەزا و لێکۆڵەر و شاعیر و دڵسۆزانی ئەو بوارە باسییان لێوە کردووە. وەکو شاعیری ناسراوی بولگاری ڕامبوسلیک دەڵێ ئەدەب بۆ منداڵان وەکو شیری دایک و هەوای پاگوایە کە پێویستە هەبن. بەڵێ بەدڵنیاییەوە نووسین بۆ منداڵان زۆر پێویستە، بەڵام وردەکاری و لێزانی و کەسی تایبەتمەندی خۆی دەوێ و کەم کەس دەتوانێت دەستی بۆ ببە. چونکە شارەزایەکی باشی پێویستە بۆ ئەوەی شاعیران و نووسەرانی ئەو بوارە سەرکەوتنی تێدا بەدەست بێنن. و دەبێ بەڕاستی منداڵ ناز بن و لایەنی پەروەردەی و دەرووناسی لەبەر چاو بگرن و خۆشەویستێکی زۆریان بۆ منداڵان هەبێ و هێندەی گیان و دڵ و سۆمای چاوی خۆیان خۆشیان بوێن. چونکە خۆشەویستی بناغەی ڕاستی و پتەوی هەموو کارێکە. بۆیە ئەوانەی منداڵیان خۆش دەوێ و کار بۆ خزمەتی منداڵان دەکەن بێشک دڵسۆزی گەل و خاک و زمانی نەتەوەکەیانن و خەمخۆری نیشتیمان و وڵاتن. دەیانەوێ ڕێگەی مرۆڤایەتی بۆ ژیان ڕێگەی جوانی و ڕۆشنایی و دۆستایەتی بێ. و کار بۆ ئێستا و داهاتووی نەوەیەکی ڕاستگۆ و دەستپاک و ئەمانەت پارێز دەکەن. بۆ زۆر زەحمەتە هەموو کەسێک
بتوانێت لە گۆڕەپانی ئەدەبیاتی منداڵاندا ئەسپی خۆی تێدا تاو بدات و براوە و سەرکەوتوو بێ ئەگەر ئەو تایبەتمەندیانەی تێدا نەبێ کە باسمان کردن. ئەوە بە دڵنیاییەوە ناتوانێت بە پەیژەکەیدا سەرکەوێ و دەنگ و پەیامی خۆی بگەیەنێ، چونکە نووسین بۆ منداڵان بەرپرسیارەتێکی گەورەیە بەرامبەر نەوەکانمان. و شاعیران و چیرۆکنووسانی بواری ئەدەبیاتی منداڵان دەبێت لە شعر و چیرۆکەکانیاندا پەیامی پەروەردەیی و چاکەخوازی و مرۆڤدۆستی و ژینگە پارێزی و بیری ئاشتی خوازی و هەستی پێکەوەژیان و هەتا دوایی لە ناخیاندا بچێنن. ئەگەر بە پێچەوانەی ئەوانەیان بۆ نووسرا ئەوە ڕێک دوورە لە سروشتی ڕاستەقینەی خودی منداڵ. بۆیە دەبێت شعر و چیرۆکی منداڵان پڕ بن لە بەها باڵاکان و ڕەوشتە جوانەکان، دژی بن لە گەشببینی و ئاوات و ئومێد و هیوابەخشین. شعر و چیرۆکی منداڵان دەبێت هەڵگری پەیامێک بن کە ڕنگدانەوەی ناخی خۆیان بن و واتادار بن و ببنە هەوێنی جوڵاندنی هزر و ئەندێشەیان تا خەیاڵیان فراوان بێت و چەشنی ئەو باڵندانەی کە ئارەزووی فڕین دەکەن بۆ دوور، بۆی ئەوانیش فێر بن دوور دوور بفڕن، بەڵکو زیاتر بڕوان و بیر بکەنەوە و جگە لە چێژوەرگتن زانیاریان زیاتر بێ لە ئەنجامی گەشتی خەیاڵ. جارێکی دیکە سڵاو ڕێزی تایبەتیم و زۆر سپاس بۆ ستافی بەرنامەی گوڵستان لە دەنگ و ڕەنجی مەهاباد. زۆر سپاس بۆ بینەرانی خۆشەویست. بەڕاستی جێگەی دەستخۆشیە و زۆر سپاسان دەکەم کە ئەوڕ لە شاعیران و نووسەران دەدەنەوە، گرنگی بە کەلتور و ڕۆشنبیری دەدەن و گرنگی بە زمان و فەرهەنگ دەدەن. جارێکی دیکە سڵاوی تایبەتیم بۆ ستافی بەرنامەی گوڵستان دووبارە سوپاستان دەکەم و دەستان خۆش.